سێ موچەی نییە خۆی ئەگەر تەمەشای یاسای بودجەی 2019 بکەیت لە مانجی یەکەوە دەست پێ دەکات بەڵام بەغدا مانجی سێی ناردیە و هەوڵیش دەدرێ ئیمانگەکانی ڕابردوش بنێدرێ هەر کاتێک هات بێگومان حکومەتی هەرێمی کوردستان درێغی ناکاتن لەوەی کە بار و دۆخ و بژێوی مووچەخۆران باشتر بکە مانجی سی ساڵی ڕابردوو کە ڕێکەوتێن لەگە بەغدا هەبوو 370 ملیارد دەهات ئەوە وای کرد کە حکومەت پێداچونەوەکی باش بە ڕێژەی پاشەکەوت بکاتن و پاشی ساڵە گواتە 2019 بە تەواوی مژدەی لابردنی پاشەکەوت ڕاگەیەندرا و ئێستا سی ڕۆژ جارێک موچە دەدرێتن بە تەواوی و دانوستاندن لەگە بەغدا بەردەوام دەبێت بۆ چارەسەری گرفتەکان وەکو پێشتریش لە ساڵانی ڕابردوش لە 2005 و 2006 کە بودجە دەهات مانگانە بوو ئێستاش بە شێوەی مانگانە دێتن.